سلاوتان لبێت و ئەم کاتتان باش. شەوی ڕابردوو کاژمێر 12 لە سەر ڕێگەی کۆیە بۆ کلکە سماق تەنکەرێک وەرگەڕاوە و خاوەن تەنکەرەکە گیانی لەدەستداوە و ئاوەکەی دوکانیش پیس بووە. من بۆ بەستا هاتوومەتە لای قایمقامی دوکان. ئەمەوێ قسە لەگەڵ کاک ستیروان یان سڵاوە لێبێت ڕووداوەکە ئەگەر بۆم باس بکەی چۆن چۆنی بووە. ئەم شەو ساعت 12 پیان ڕاگەیاندین کە تەنکەرێک لە ڕێگەی دوکان کۆیە لە خوار گوندی کەلگە سماقەوە کە بای هەڵگر بووە بە نەوتی ڕەش وەرگەڕاوە. شۆفێرەکەی گیانی لەدەستداوە. دەست بەجێ تیمەکانی پۆلیس و ئاسایش و شارەوانی بەرگری شارستان چوونە شوێنی ڕووداوەکە. شۆفێرەکەی گیانی لەدەستدا بوو، گواستیانەوە بۆ نەخۆشخانە و لێو بە پزیشکی داتی و لە ئەنجامی ئەمە شارڕۆنێکی ڕەش زۆر بە شاخەکە کە نزیکی 2 کیلۆمەتر کەمتر زیاتر ئەوەنە لە دوکانەوە دوورە بەناو جۆگەلەی بەستۆ باتووە سەر ئاوڕێژەکانی ڕێگای دوکان. لێوە بەشێکی داخلی زێیەکە بووە، بەڵام تیمەکانی شارەوانی و ئەو تیمانی کە لێوە بوون هەوڵیانداوە بە زووترین کات بەشێکی زۆری گلدانەوە بە خۆ دانانی خۆڵ و ڕژانی خۆڵ بۆی نێتە ناو زێیەکەەوە. بەس بەشێکی هاتووە ئەوەی کە بینیمان ئێمە بەشێکی ئاوەکە پیس بووە. وەکو دوکان پرۆژێ ئاوی دوکان پەیوەندی لەگەڵا کردی ئەمە گرفتەوە بۆ دروست نەبووە، بەردەوام بین لە دابشکردنی ئاو ئەو مەشتوعیشمانەیە لەوانی لەم کاتا پێویست نەبێت. وڵای ئێمە من بەڕێوەبەری بەنداوەم ئاگادارکە کە ئاوەکە زیادکە، ئاوی بەردانەوەی ئاو بکا بە دوو ئەوەندە بۆی لە هەم ئەمڕۆ خۆتزانی ڕۆژێکی قەرەباڵخە گەشتیارێکی زۆری لێە و هەم سەرچاوەی ئاوەکەش پیس بووە کە ئاوی سلێمانی ئاوی لێ وەرەگرێت. ئاوەکە زیادکردن بۆی بە زووترین کات ئەو ڕۆنە ڕەشە بڕوە، بەڵام ئەمە چارەسەرێکی سەرەتاییە و هەوڵی شاین بۆ ئەوەی ئمە ئەم حاڵەتانە لە مانگا تقریبا ئەمە 3 حاڵەتی وەرگەڕانی تەنکەر و ڕژانی نەوتی ڕەش ئەوانەیە لەگە ڕێگی فەرمانبەرانیش 2 حاڵەتی ترمان وابوو. ئەمە گرفتی بۆ ئاوی خواردنەوە دروست کرد لە هەوڵان لەگەڵ بەڕێوەتی ژینگە و بەڕێوەتی ئاو سەروی خۆمانە بۆی بتوانین چەند حوزێ لە بەردەم ئاو ڕێژی باران ناوە دروست کەین بۆی ڕاستەوخۆ ئەو ڕۆنە نەچێتە ناو ئەو ڕێگەی بەبەردەوامی ئەو تەنکەرانە دێن. ئەو ڕێگەی کۆیە کەلگە سماق خۆتانە زانی نزیکی ماوەی ساڵ و نیوەکە کۆیە هاوڵاتیانی ئەوێ و ئیدارەی ئەوێن نایەڵن تەنکەر لێەوە هات چۆکە بارەلگرەکان. ئەم تەنکەرە هاتووە، نازانم چۆن هاتووە، ئایا ڕێپێدراوە چۆن بەم ڕێگە هاتووە. ڕێگای کەلگە سماقی ڕێگای خراپ نییە لە ئێستادا، بەحەقەت تازە نوێژەن کراوەتەوە نزیکی ساڵ و نیوەکە هیچ گرفتێکی ئەوەی نیە، بەڵام ئەگەر شۆفێرەکەی نازانم خەڵکی خەلەکانە بەڵێ ئەویان نازانم، بەس ئەوەن شۆفێری خەڵکی و ناوچەیە و ئاوڵاتی و کوردی خۆمان. کاک سیروان بزانم ئەمڕۆ گەشتیارێکی زۆر ڕۆیان لە دوکان کردووە، بە ڕێژەی چەند گەشتیار زیادی کردووە؟ ئەمڕۆ لە دەستپێکەوەی ئمە پێشوازیمان لە گەشتیاران کرد لە دەروازەی شار. پێم وایە بە گوێرەی ئامارە سەرەتایەکان تاوەکو سەعات 2 نزیکی 50 هەزارێکە بووین و ئێستاش بەردەوام گەشتیاریە لەو بۆ ڕایم تاوەکو ئێستاش هە گەشتیار بەردەوامی خۆتان بینیتان لە ڕێگا ئەگەینە نزیکەی 60 هەزارێک بۆ 70 هەزارەکانی دوکان چۆن ئامادەکاریان کرد بۆ پێشوازی کردن لەو گەشتیارانە؟ ئێمە وەکو ئیداری قەزای دوکان هەموو ساڵێک لە نەورۆزە ئامادەکاری خۆمانەکەین، بەڵام ئەم ساڵ نەورۆز کەوتە مانگی ڕەمەزانەوە و کەشوهاکەش نەگونجاو بوو. وامان بەرنامەدانە کە لە دووەم ڕۆژی جەژنەوە خەڵک ڕووکاتە سەیرانگاکان و ئەمڕۆ کەسی ئەم ڕۆژە وەکو پێشبینیەکان مە ژمارەیەکی زۆر گەشتیار ڕوویان کەوتە ئێرە و ئێمە سەرجەمی هێزە ئەمنیەکان لە پۆلیس، پۆلیسی ناوخۆ، پۆلیسی ئاسایی هاتووچۆ بۆ تیمەکان و لیژنەکانی هاوبەشی قایمقامێت و تیمەکانی گەشت و گوزار و تەواوی ئەو کارمەندانەی کە پەیوەنددارن بە بواری گەشت و گوزاری و ئامادەکارەکان و هەمیان لە ئەرگدان و خۆشمان ئەمڕۆ سەر لە بەیانی هاتی مەیدانی بەسەرماکردنەوە لەگەڵ تیمە تەندروستیەکان بەسەرماکردنەوە و دەستخۆشیمان لێکردن بۆ ئەوی کە لە ئەرکان و لە خزمەتی هاوڵاتیان و گەشتیارانان ئەو ئامادەکارانمان کردووە و بەردەوامی شەبین تا ئەو گەشتیاران نگەڕێتەوە. ئەو گەشتیارانە پێشوازی باشیان لێ بکرێت بۆ ئەوەی کە بە بەردەوامی ساڵانی دیکەش ئەو گەشتیارانە ڕووکەنەوە لە پارێزگەی سلێمانی. ئێمە وەکو ئیداری قەزای دوکان سەرچاوەی ئابووری و داهاتی ئەم شارە گەشتیارە. زۆر ژمارەیەکی زۆر پرۆژی گەشتیاری تیایە، ژمارەیەکی زۆر مارکێت و ڕستۆرانتی تیایە. ئەو گەشتیارانی کە ڕووەکە نایرێ بێ بە سەرمایەیەک و داهاتێک بۆ خەڵکی ئەم ناوچە و بۆ حکوومەتی هەرێمی کوردستانیش لە کۆتاییدا و ئەمە سەرچاوەیەکی داهاتی باشە. ئەوە نمانەیە تر نازانم.